بەهۆکاری بەردەوامی مانگرتن و بایکۆتکردنی دەوام لەلایەن فەرمانبەرانی دادگاکانی سنووری ئیدارەی گەرمیانەوە، دۆسیی زیندانیانی گرتوخانەی گرتن و گواستنەوەی گەرمیان دواکەوتووە، هەر بۆیە زیندانیانی ئەو دەڤەرە ماوەی 4 ڕۆژە دەستیان بە مانگرتن کردووە. بەهۆی ئەوەی کە فەرمانبەران کە مافی خۆیانە کە خۆپیشاندانیان کرد، دۆسی ئێمە تاخیر کرا بەهۆی ئەوەی کە دەوامیان نەکرد. ئەو زەرەرەی کە درا سەتاسەت لە ئێمە بوو، نە لە حکومت بوو، نە لە کارمەندانش بوو. هەرچەندە کارمەندان حەقی خۆیانە داوای مافی خۆیان بکەن بە ڕێگەیەکی مەدەنیانە، بەڵام ئەوە زەرر نەدا لە خەڵکێکی تری هەژار. دوای ئەوەی کە ئێمە لێرە مانمان گرت، کێشەکەمان گیانە لای بەڕێوەبەری گردوخانە، بەڕێوەبەری گردوخانە زۆر سوپاسێکن کە بەدەم داواکاریەکەمانەوە هات، چوو لەگەڵ ڕئیسی مەحکەمە قسەی کرد، وتی کاکە ئەم کەسانی کە کتابیان لە جینایەتە وەرن کێشەکانیان بۆ حلکەن، ینی ماخو نییە کە تۆ دەوام نەکەی ئەمانش لە تەوقیفا بمێننەوە، چونکە هینی وایتایە 8 مانگە هینی وایتایە هینی وایتایە ساڵێکت ئەمە دوو دانە هەفتەیە هاینە ناوە لەسەر شتێکی زۆر باسیت لەسەر دوو گوختی دوو هەفتەیە هاینە ناو هەر دوامانە خەنیێژنم ڕۆ دەوام نییە بەیانی بەیانیێژن دەوام نییە دوو بەیانی هەر تاخیرەکەن وتەوە هەر ئەوەتە ئێمەش هەر چاوەڕێی بەربوونەکەینەوەتە هەر هیچ نییە، وتیان ئەلەساسم ڕۆتە ئەم ڕۆژ هیچ بەیانی جمعەیە دەوام نییە و دوو بەیانی شەمەیە دەوام نییە بوو خسیانەتە یەکشەمەش ئەگەر دەوام بێ. بەڕێوەبەری مافی مرۆڤی گەرمیان هێما بۆ دەکا کە لە ئێستادا مافی زیندانیانی و دەڤەرە پێشێلکراوە. هاوکات ئاماژە بە هۆش دەکەن کە ئەوان سەروی خۆیان لەو گرفتە ئاگادار کردوێتەوە لە ڕێگەی یاداشتەوە. دیارە ئێمەش لەژنەیەکمان دروستکرد سەردانی زیندانیانی کرد و ئەوان قسەی خۆیان کرد بوو. دوایەوە لەژنەکە ئێمە سەردانی بەڕێست حاکم محەممەد فەرجیان ئەکرم فەرجیان کرد کە سەرۆکی دادگای تێڵچوونەوەی گەرمیانە بۆ ئەمە بەستە. ئەویش پێ ڕاگەیاندە بوون کە ئەو 150 فەرمانبەری هەیە هەیە هەموویان داوام ناکەن و ئەو تەنها خۆی داوامەکە بووە. دەسەڵاتی نییە ئەوانش مافی خۆیانە ئێمە لێرەوە ڕایەگەین بە خەڵکی هەرێمی کوردستان. ئێمە پشتگیری داواکەیانەکەین، بەڵام خۆ ئەبێ حەلێک بۆ ئەمانە بدۆزرێتەوە کە کەیسەکانیان دوانەکەوێت و ئەو پەڕی پێشێلکردنی مافی مرۆڤە. یعنی تۆ خەڵکێک ئەنێری بۆ ماوەی 24 ساعتێکی دەسژنەوە، دوایی دوو ڕۆژ دوو هەفتە لە سژنەوە بێ کێ قەرەبووی مادی و مەعنەوی ئەم زیندانیانە بکاتەوە. ئێمە لە یادای شتێکی تێروتە سەر لە مەرجەعی خۆمان کە دەستی سەربەخۆی مافی مرۆڤە و ئیدارەی گەرمیان لەم بابەتە ئاگادارەکەینەوە. ئومێد دەکەین ئەنجومەنی دادوەری و وەزارەتی عەدلیش بۆ ئەم مەبەستە بێنە سەر خەت و ئەم کێشەی زیندانیانی سنووری بەڕێوەبەرایەتی گرتن و گواستنەوەی گەرمیان چارەسەر بکرێت. دواکەوتنی دۆسیەی زیندانیان لە کاتێکدایە کە فەرمانبەرانی دادگاکانی سنووری ئیدارەی گەرمیان جەخردەسەرەوە دەکەنەوە کە ئەگەر بێت و مووچێ مانگی 7 وەرنەگرن ئەوە هەفتەی داهاتووش بەردەوام دەبن لەسەر بایکۆتکردنی دەوام. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.